ماڵی فڵان کەس هەموو ڕۆژێ لە مەتعەم نان ئەخۆن، ڕۆژوویان هەمووی لەوێیە، هەموو ساڵێ دوو سێ جار سەفەری دەرەوە ئەکەن. ماڵی فڵان کەس هەموو هینە لەسەر مۆدیل قاپ و قاچاخ و هینەکان ئەگۆڕن، چ جای ئەساسی ناو ماڵیان. بەداخەوە لا تنظر الی من هو فوقک فذلک اجدر الا تزدری نعمە اللە علیک انظر الی من هو اسفل منک، بزانە خەڵک لە چ وەزعێکا ئەژی، بزانە خەڵک نان نییە بیخوا، ئاو نییە بیخوا، جل و بەرگی نییە، هەتاوەکو فەقیرێک بەیاد نەکەی، بەس سەیری ئەوە بکەی مناڵی فڵان کەس لە مەکتەبێکی ئاوا ئەخوێنێ، مناڵی منیش ئاوایە، مناڵ نا. خۆشەویستم قەت خۆ بە خەڵک بەراورد مەکە، ماڵی تۆ ماڵێکە تەبایی تیایە، خۆشی تیایە، بۆیە ئافرەت ئەگەر ئاوا بوو پێی ئەوترێ بە بەش ناڕەزا، لە خۆی بێزارە. تۆ دایم لە خۆت خوارتر بنواڕە. کە ناعیلاجی ڕووی کردە ماڵت. حەریفی دایکت دەکەی بە خاڵت. پیاو قەرزی کۆن و خزمی دوور وڵات. دێنێتەوە بیر گەر زۆری بۆ هات.